سڵاوی خواتان لێبێ قوتابیانی خۆشەویست لەوانەی ڕابردوو باسی سوورەکانی بەرگری ئەومی پخۆت مگنە بارجی پخۆت بایەگر بە دوای یەک بەستر بە هاوڕێک بەستنی شەمان بووم لەمڕۆدا کۆتا سووری وەردەگرین ئەو سوورمان پێ دەڵێن سووری لەرینەوەی کارەبایی بابزانین ئەو سوورە لە چ پێک دێتن لە مگنە بارگە چی پێک دێتن نەمان گوتە مگنە بارگە چ پوختا مگنە بارگ واتە کۆیلەک ئەها ئێڵیشی هەبی ئاڕیشی هەبی ئەوە مگنە بارجی پێ دەڵێن باشە واروا بارگەگرێک بەڵام بایگرەکەمان چۆنە بایەگرێکی گۆڕاوە هەر کاتێک بایەگرێکت دیت ئەوها تیراسی تێدا بوو واتە بایەگرێکی گۆڕاوە دەتوانم ئەوی بکەمە پرسیار سوری لە نێوی کارەبایی لە کانەمانە خوارەوە پێک دێتن ئەو هەڵبژاردنی هەڵبژێرم کە لە مگنە بارگێک و بارگەگرێکی گۆڕاو پێک دێتن وە سوری لە نێوی کارەبای چییە؟ کرداری ئاڵوگۆڕکردنی وزەی کارەبایە لە نێوان مگنەبارگ و بایەگر. کاتێک سەرچاوەی تەزووی گۆڕاومان دەبی ئەو وزەی کارەبایە کە دەچێتە سەر مگنەبارگی گوتمان تەزووی کارەبا بە کۆرێکدا تێپەڕبی ئەو کۆر لێکاتە مگناتیس یعنی کوان سەبی لێکوانە بوارێکی مگناتیسی دروست دەبیتن یعنی وزەی کارەباکە دەبیتە چ دەبیتە وزەی مگناتیسی بەڵام کاتێک وزەی کارەبایەکە دەچێتە سە بایەگر بایەگر وزەی کارەبا بە شێوەی بارگەی جیاکراوە هەڵدەگریتن گوتمان بۆ تێداگرتنی بارگەی بەکارێتن بە شێوەی وزەی کارەبایی کەواتە ئەوە بە شێوەی دەوری یعنی بە تێپەربوونی کات ئەو شتە دووبار دێتەوە چکو تەزووی گۆڕاو هەم بڕی دەگۆڕێت هەم ئاراستەشی دەگۆرتن ئەوە بەردەوام وزە لە مگنەبارجی دێتە سە بایەگری لە بایەگرەکە دێتەوە سە مگنەبارجی لە موگنەبارگی بە شێوەی وزەی موگناتیسی لە بارگەکەی بە شێوەی وزەی کارەبایی. ئەها تەمەشا کردارەکەی تەمەشاکە لەو ڤیدیۆی تەمەشاکە ئەو ڤیدیۆیەمان هەیە هەمان سوڕە تەمەشاکە دیقەتی کەن ئەوە سوڕەکی لەرینەوەی کارەبایە ئەوە موگنەبارگەک لەگە بارەگرەکی بزانە دیقەت کەی لێرە لەو کاتەیدا لەو کاتەیدا وزەی کارەبایەکە هاتە سەر موگنەبارکەی هەموو وزەی کارەبایەکە بوویتە چ بوویتە وزەی موگناتیسی یعنی ئەو کۆیلەمان بوویتە موگناتیس بەڵام کاتێک ها تەماشا ئێستا ئاراستە زۆکە پێچوانیتەوە وزەی کارەبایەکە دێتە سەر بارگەکەی دەبێتە بە شێوەی وزەی کارەبایی بە شێوەی بارگەی جیاکراوە ها دیقەت کەیەوە دووبارە دەیکەمەوە چکو ڤیدیۆیەکە کەمە زوو دووبارە دەیتەوە ئێستا کە وزەی کارەبایەکە هاتە چەند درێ هاتە سەر بارگەکەی بە شێوەی بارگەی کارەبایی تێدا هەڵگیرایە کەواتە ئاڵوگۆرکردنی وزەیە لە نێوان مگنە بارگ و بارگر باشە لە مگنە بارگی بە شێوەی وزەی مناچی لە بارگری بە شێوەی وزەی کارەبایی. جا سوڕی لێردنەوەی کارەبایی ئەوە وێنەکانێتی ئەوە تازە بە ڤیددیو نیشانمتندا بەردەوام نابی ئەگەر لە بۆ تاتەوە سوڕی لە نوێی کارەبای بەردەوام دەبی ئەوانی هەبژاردن داتێ برێ بەڵێ بەوەی ئەو هۆکارەی ئەمە چاڵ دەبژێندرێ نەخێر بەردەوام نابی بەردەوام نابێت نەخێر سوڕی لە نوێی کارەبایی بەردەوام نابێت بەردەوام نابێت یعنی چ یعنی لە ناو دەچێت کۆتایی پێدێت ئەو سوڕە لە ئەنجامی چ لەبەر ئەوەی گۆتمان مگنە بارگمان هەیە مگنە بارێک ها مگنە بارگمانە مگنە بارگ چێ L و R ە لەسەر بەرگری بەرگری یەک لە هۆکارانەیە کە وزەی کارەبا دەکاتە وزەی گەرمی کەواتە وزەی کارەبایەکە بە شێوەی گەرمی فرۆداتن وا دەکاتن سوڕەکە ناوچیتن ئەدی چ کاتێک سوڕێکی لەرینەوەی کارەبایی دەکەوێتە باری زرینگانەوە. بزانە سوڕی لەرینەوەی کارەباییمان هەیە دیسانەکە ئەوە مگنە بارگەکەمان هەیە هەروەها بارگەگرێکی گۆڕاومان هەیە ئەو سوڕەمان سەرچاوەیەکی تەزووی گۆڕاوە ئەوە سەرچاوەکی تەزووی گۆڕاو ئەوە L ئەوە C بەڵام سیەکی گۆڕاو بارگرێکی گۆڕاومان هەیە ئەو سەرچاوە سەرچاوەکی تەزووی گۆڕاوە سەرچاوەکەمان لە لەر چیە لەرێلەری سوورەکە لێلەری تەزووی گۆڕاوی پێ دەرێن ئەو پێدەن لێلەری سوورەکە واتە لێلەری تەزووی گۆڕاو ئەمە ئەگەر هاتوو ئەو لەرە لەرەی کە داخلی ئەو سوورە دەبیتن لە خۆی سوورەکەمان لێلەر چییە سەرچاوە کارەبایەکە لێلەر چییە ئەمە بۆ نمونە ئەو سووری لێرینەوەی کارەبا لە ڕادیۆ تەلەڤزیۆن و ئەوانەدا هەیە بۆ وەرگرتنی شەپۆلە ڕادیۆیەکان، بۆ وەرگرتنی شەپۆلە تەلەڤزیۆنیەکان، بۆ وەرگرتنی شەپۆلە نێردراوەکان ئەو سوڕە سوودی لێ وەردەگرین. بۆ نمونە، نمونەکت پێ دەرێمەوە. ئەگەر بێت و ئەمان ڕادیۆیەک مابی کۆمەڵێک شەپۆلی ڕادیۆیی لە دەوروبەری مە هەیە، کۆمەڵێک شەپۆلی ڕادیۆیمان هەیە. هەر شەپۆلێکی ڕادیۆیی لەرە لەرێکی تایبەت بە خۆی هەیە. بۆ نمونە ئەگەر هات و ئەمان برێم لەرە لەری ڕادیۆیەکی وەرگرم ئەم ڕادیۆیەکی کەمەوە ڕادیۆی نوڕ کە بەردەوام قورئانی لێ دەداتن. ڕادیۆیەکە لە لەرەکە چەندە؟ 99.1 مێگا هێرتزە ئەو لە لەرەکەیتی ئەم ئەو لە لەر داخیکەم دەبی چ بکەم؟ دەبی مەوجی ڕادیۆیەکەی بگۆڕم مەوجەکە چەند رێ بابەجان بایەگرەکەیە دەیگۆڕی بایەگری بایەگرەکەی دەگۆڕم تاوەکو لەرەلەری سوڕەکە ئەگەر هاتوو لەرەلەری سوڕەکە یەکسان بکەین بەرەلەری تەزووی تێچوو تەزووی تێچوو دەمەوێت ئەو تەزووە داخل بیتن ئەو سوڕەمان ئەو بەرە لەرە لەرە داخل بیتن ئەگەر لە لەری سوڕەکەی مەوجەکەی دەسوڕێنم هەتا یەکسان دەکەم بە لە لەری تەزووی تێچوو ئەو کاتی کە سوڕەکەمان دەکەوێتە باری زرنگانەوە ئەو ڕادوێی کە دەمەوێت وەری بگرم ئەوە داخلی سوڕەکەمان دەبیتن بۆ نمونە ئەگەر لە لەری سوڕەکەی بکەمە 99 ئەو پۆندیەکە نەبیتن ڕادوەیەکە وەردەگری بەڵام غژە غژی تێدایە ژاوەژاوی تێدایە لۆ ساف نییە لۆ چکو لە لەری سوڕەکەم نەکرد یەکسان نەکرد بە لەری تەزوێت و هەندێک کەمتر یان زیاتری بکەم ئەوە ساف نابی بەڵام کە لە لەری سوڕەکەم ڕێک وەچی لە لەری تەزوی تێچوو لێ کرد ئەو ئەو کاتی ئەو ڕادوێ ئەو کەناڵە تەلەڤزیۆنی کە ئەمن دەمەوێ وەری بگرم بە سافی وەردەگری کەواتە ساف کردن کرداری بەدەستهێنانی باری زرنگانەوەیە لە نێوان چێ؟ لە نێوان وێزەکانی ڕادیۆ تەلەڤزیۆن، ئەوانە ڕادیۆ تەلەڤزیۆنەکان ئەو شەپۆلە ڕادیۆیان دەنێتن لەگە دەزگای وەرگرتن لە ماڵەکاندا دەزگای وەرگرتن لە ماڵیدا چێە یان ڕادوێیەکەی ناو سیارەکەتە یا ڕادوێی ناو ماڵەکەتە ئێستا مۆدیلی ڕادیۆی ناو ماڵی کەم بووە یاخود تەلەڤزیۆنەکەتە ئەو کۆنترۆلی کە ترمارە بەکاردێنی هەر دوگمەک لە دوگمەکانی کۆنترۆلەکەی کاتو بەکاردێنی ئەو باگرە ئەتو کە دوگمەکان دەگۆڕی ئەو باگرەکەی دەگۆڕی لە بن هەر دوگمەیەکی لەرە لەرە چ خەزن کردیا تو کەناڵێکت خەزن کردیا مەسەن کەناڵی یەکەم کامە کەناڵ یەکەمە ئەو کەناڵی کە دادەگری واتە لە لەری سوورەکە کرا و کەناڵە کەواتە ئەو کردنە باری زرنگانەوەیە کەواتە مەرجی زرنگانەوە چییە لە لەری سوورەکە یەکسان بە لە لەری تەزووی تێچووم زرنگانەوەش کەمە هەبوو ها تێکەڵاو نەکەی ئەوە زرنگانەوەی میکانیکیمان هەبوو لە بەشی سێیەم دەمانگوت چیە لە بەشی عفن چوارەم بوو دەمانگوت زرنگانەوە ئەگە هاتوو لە لەری سیستەمێک یەکسان بە لە لەری هێزە کارتێکەکە سیستەمەکە دەکەوێتە باری زرنگانەوە ئەو سیستەمەکە بە فراونێکی گەورەتر دەلێتەوە بەڵام کوانە زرنگانەوەکەمان چیە زرنگانەوەیەکی کارەبایە جا هەر کاتێک سوڕەکەمان کەوتە باری زرنگانەوە ئەوە سوودەکەشی گۆتمان بۆ وەرگرتنی شەپۆڵە نێردراوەکانە تا ئێستا سوودەکەی ناتوە ئیتمایم پێ بدە سوودی زرنگانەوەمان زانی سیفەتی زرنگانەوە بابە جان زرنگانەوەی کارەبایی چەندی سیفەتی هەیە ئەو سیفەتانە بەکاردێنین لە کاتی شیکارکردنی پرسیارەکان یەک لە سیفەتەکانی ئەوەیە بەربەستە مگنەکاریەکەی یەکسانە بەربەستە باگریە تا ئێستا لە جێیەک شتێکی وامان نەگوتیا واتە بە هەمان دیزان VL یەکسانی بە VC ڕێگری هاوکێشەمان نیە لە بۆ ڕێگری ڕێگری یەکسانە بە Z Z ەکە یەکسانە بە بەرگر ڕێگری یەکسانە بە R لۆت بسەلمێنم بۆنە ئەگەر هاتوو Z لە سوڕی دوایەک بەسن چ بوو دێکردە ڕەجی دووجای R دووجا کۆ XL کام XC هەمووی دووجا یەک لە تایبەتمەندیەکانی سوڕی زرنگانەوەی کارەبایی بەربەستە مگنەکارەکە یەکسان بەربەستە بایەکەی باشە ئەو دوو یەکسان بن کەمکردنەوەی نێوانە دەکاتە سفر نیە سفر دوجار دەکاتە سفر کەواتە ئەو بڕە نامینێ ئەو دوجار لەگەڵ ڕێکەی دەڕوە کەواتە چ دەرەچی Z یەکسان دی بە R کەواتە ڤۆڵتی گشتی یەکسان بە ڤۆڵتی سەربەرگر ئەوە سیفەتەکی دیکەیە کەواتە سیفەتی زرنگانەوە سوڕێکی زرنگانەوەی کارەبایی سیفەتەکە چییە؟ XL و XC مگنەبارگ و باگر ئەوە یەکسان بوون کاریگەری یەکتریان نەهێشت یەکتریان ناوبرد ساعەکە لە بۆ کێ چۆل بوو ساعەکە لە بۆ بەرگری چۆل بوو کەتە سیفەتی بەرگری هەیە بەرگری پوخت بە بیرمایە دەمانگو گۆشەی جیاوازی ڕەوگە سفرە کەواتە لە سووری زرنگانەوەی کارەبایی واروە لە سووری بەرگری ئەم پوخت گۆشەی جیاوازی ڕەوگە سفرە وە هەروەها ئەو هاوکێشانەیەمان بەکاردێنە لە سوڕی بەرگریۆن پخۆت هاوکێشەی ڤۆڵتی ساتی لێرەش دەتوان بەکاری بینەوە ڤۆڵتی ساتی دەکاتە ڤۆڵتی گەورەترین سانی ئۆمێگاتی تەزووی ساتی دەکاتە تەزووی گەورەترین سانی ئۆمێگاتی تەمەشاکە هەردووکیان گۆشەکان ئۆمێگاتیە واتە گۆشەی جیاوازی ڕەوگا لە نێوانیاندا سفرە هەر لێرەوە ئەو XL خورد کەم دەکاتە ئۆمێگا L XC ەکە دەکاتە یەک لەسەر ئۆمێگا C بەپێی ئۆمێگاکەی بنووسم ئەوە ئۆمێگا بێت تێکواندێتە دووجا دووجا کە دابم ئەو جستەی تێکواندێتە ژێرەوە ڕەجی وەرگرم کاتە ئەوە سیفەتەکە باشە هەروەها دەتوانم چ بکەم دەتوانم ئەها ئەو سلماندنەی بکەم ئەو یاسایش دەرچێنم ئەوە یاسایە بابەجان ئەو یاسایە لەرەلەری زرنگانەوەی پێ دەڵێن لەرەلەری زرنگانەوە F. دەکاتە یەک لەسەر دوو پای ڕەگی L C. کاتە لەرەلەری زرنگانەوە لەسەر دوو هۆکاری بەندە بەندە لەسەر لەسەر چی بەندێ یەکەم هاوکۆڵکەی خودنەکاری لەرەلەری زرنگانەوە پێچەوانەیە لەگەڵ هاوکۆی خودنەکاری بەڵام هاوکۆی خودنەکاریەکە لە ژێر ڕەگە هەروەها لەرەلەری زرنگانەوە پێچەوانەیە لەگە بایەگری بایەگر بەڵام دیسانەکە لەگەڵی پێچەوانەیە و بایەگرەکەش لە ژێر ڕەگدایە ئاگادار بە هەر کۆیلێک هاوکۆی خودمەکاری خۆی هەیە ئەگەر ئەمە ڕادیۆیەکی دەگۆڕین یان کەناڵێکی تەلەڤزیۆنی دەگۆڕین ئەمە دوگمەکان دەگۆڕین کە ڕادیۆیەکەی دەگۆڕم مەوجەکەی دەسوڕێنم ناچم بچم لەو تەلەڤزیۆنیدا خەریتەکەی دەربینم بچم کۆلێژکە داخمانی ئێڵی بگۆڕم ڕادیۆیەکەی بچم بیبەمەکن وەستایەکی بێن کاکە ئەو ڕادیۆم نایە ڕادیۆیەشکە باوەرگریتن بچی وەستاکە کۆلێژکە لە بۆ دانبرێ ئەگۆ کۆلی دانێ ئەو ڕادیۆ وەردەگری نا کەواتە هەر ڕادیۆیەک تەلەڤزیۆنێک کە کۆلی تێدا کۆلێک هاوکۆی خودمەکارێکی دیاریکراوی خۆی هەیە بەڵام مەوجەکەی دەگۆڕین یعنی باگرەکەی دەگۆڕین کەواتە توانم پەیوەندێکی دروست کەم ئەها ئەو پەیوەندەشمانەیە F ەک هەر کاتێک C بگۆڕین F دەگۆڕێ جا F ی یەک لەسەر F ی دوو دەکاتە چێ لەگەڵ C پەیوەندەکەی بنووسکەم C ئایا پەیوەندەکە چۆنە ها لەگەڵ C پێچەوانەیە ئەگەر ئەوە یەک لەسەر دوو بی ئێرە عەکسە دوو لەسەر یەکە بەڵام لەگەڵ ڕەگی C پێچەوانەیە ئەو پەیوەندیش بەکاردێ هەر کاتێک بارێکی باگر بگۆڕێ ئایا لەرە لەری زرنگانەوە چی لێ بەسەرێتن لەو بارەدا بەکاری دێنم بابە جان جاری وایە دیتتم باس کرا دەرێ کاکە F1 لەسەر F2 دەکاتە L2 لەسەر L1 ئەوە لە ڕووی بیرکاریەوە ڕاستە بەڵام لە ڕووی کرداری و فیزیاییەوە ڕاست نییە چکە تو کە دەتەوێت لەرێ لەری زرنگانە گۆڕی مەوجەکەی دەسوڕێن دیسان پێ دەرم خۆ کۆیلەکەی ناگۆڕی باشە کەواتە ئەو پەیوەندیە لە ڕووی زانستیەوە ئەو پەیوەندی تەواو بەس جا بابە جان بزانین چی دیکەمان هەیە تەمەشاکە ئەو پرسیارەمان هەیە ئەوها لەسەر بابەتی زرنگانەوەیە ساڵانە زرنگانەوەی کارەبایی سوڕی لە نوێی کارەبایی دوو دەرەجەی لێ دێتەوە بابەتێکی زۆر زۆر ئاسانە ئێستا کە بزانین دەڵێ چێ ئەگەر هات و C مان هەیە سیەکەمان 0.25 مایکرۆیەکەشمان دەتوان ناقشەش فارادا ئەوە سیەکەمان وەروە هاوکۆلکەی خودنەکاریەکەشمان پێنج ملی هێنریە دەکاتە پێنج جاران دەتوان ناقس سێ هێنری یعنی ئێستا کە ئەم سیم هەیە هەروەها ئێڵیشم هەیە ئایا زرنگە لەرەی سوڕەکە چەندە؟ زرنگە لەرە عین چی؟ عین لەرە لەری زرنگانەوەکەمان چەندە؟ دەڵێن چێ پەیوەندێکمان هەیە دەرم لەرە لەری زرنگانەوە دەکاتە یەک لەسەر دوو پای ڕەجی F LC عفوا LC دێم دادەنێمەوە دەکاتە یەک لەسەر دوو پایەکەمان سێ point چواردەیە ڕەجی ئێڵەکەمان پێنج جاران دەتوان ناق سێ بوو هەروە سیەکەشمان o point 25 جاران دەتوان ناق شەشە مایکرۆیەکەی لام بردیا F ەکە دەکاتە 4500 هێرتز، ئەوە زرنگە لەرەی سوڕەکەمان دۆزیوە. شتەکی دیکە دە بیردێنمەوە پرسیاری 52 لە دوای یەک بەستن حەلم کرد لقی ئەلفم حەل کرد گوتم لقی با پەیوەندی بە زرنگانەوەی هەیە لەوێ هەمان حەلکردنە لقی بایەکە ئەوایە تەنها ئەوە لقی بای ئێستا دەکەمە چ لقی بای پرسیاری 52 لەوێن دەرێ ئەومان ئەو سیەکەمان بوویتە چەند سیەکەمان بوویتە 200 ئەوە تەنها ئەوە بوویتە 200 ئەوەشمان بوویتە 15 ملی هێندری زرنگە لەرەی سوڕەکەی ڕەقەمەکەی دەگۆڕێ ئەگەر غەڵەت نەبم 92 هێرتز دەردەچوو ئیوێن دەرێ باشە کەواتە ئەوە لقی بای پرسیاری 52 بوو ئا L ی دایە C دایە دەرێ زرنگە لەرەی سوڕەکە لەوێن دەرێش چەندە وە پرسیاری دیکەمان هەیە بابەجان لە پێداچوونەوەی بەش پرسیاری چلویەکە بزانین دەڵێ چێ لەم سوڕەدا کە لە باری زرنگانەوەدایە ئەو قسە تەمەشاکە لەگەڵ تەزووی تێزدا ئایا توندوی تازووی کاریگەری گۆڕاو چەندە کە باسی نەکردی ئیچ بەشەکی تەزووی کاریگەری گۆڕاو واتە تەزووی گشتیەکەمان چەندە ئەمە دەڵێم چێ ئەها تەمەشاکە C دایتەمە R ی دایتەمە L ی دایتەمە 220 ڤۆڵتی دایتەمە بەڵام لە چێ نووسێ لەکن سەرچاوەکەی نووسیتی واتە ئەوە ڤۆڵتی سەرچاوەکەیە ئەدی ئەوە کامیانە کاریگەرە ئەوەش چی ئەوەش لەرەلەری سەرچاوەکەی دایتەوە 50 هێرتزە داوای تەزووی کاریگەری گشتیمان لێ دەکاتن یاسایەکمان هەیە یاسای ئۆم ڕێگری دەکاتە چێ ڤۆڵتیی کاریگەری گشتی لەسەر تەزووی کاریگەری گشتی بەپێی تەزووی کاریگەری گشتی بنووسم دەکاتە ڤۆڵتیەی کاریگەری گشتی لەسەر ڕێگری. ڤۆڵتیە کاریگەری گشتیەکەمان لە وێنەکەیدایە 220 ئەدی مامۆستا کا Z Z مان نییە مادام دوایەکە بۆی بدۆزمەوە R دووجا کۆ X L کەم X C هەمووی دووجا ناوەڵەمەی دۆزەوە ئەدی ئۆتە پێ نارێ سوڕەکە لەباری زرنگانەوەیە ئەدی سیفەتی زرنگانەوە چ بوو یەک لە سیفەتەکانی زرنگانەوەی Z یەکسان نەبوو بە R بەڵێ ها کاتە R ەکە یەکسانە بە Z یەکسانە بە 22 ئۆم تەواو Z یشم هەیە چکو R م هەیە کاتەوە دەکاتە 22 220 دابەشی 22 کەم تەزووی کاریگەرە گشتیەکەمان دەکاتە دە ئەمپێر. ها زیاتر لەسەر پرسیارەکەی هەر کاتە گوتم زیاتر لەسەر پرسیارەکەی یعنی شتی نوێ لەسەر پرسیارەکەی ئەو پرسیارەکەم تەواو هاتی تۆژە وزاری بەڕاستەکە لەو پرسیارەی برێ ئایا ها داواکاری چۆ پرسیارێ برێ چێ برێ هاوکێشەی هاوکێشەی توندی تەزوو بنووسە هاوکێشەی تەزوو بنووسە بە پێی کات بە پێی کات هاوکێشەکەمان چییە؟ دەرێ تەزوو ساتی دەکاتە تەزووی گەورەترین sine ی omega t بۆ نەگە هاوکێشەکەی داوا کرد ئەمە تەزووی کاریگەرمان هەیە دەی بیکەمە گەورەترین تەزووی گەورەترینی گشتیەکەمان دەکاتە ڕەجی دوو جاران تەزووی کاریگەر تەزووی کاریگەرەکەمان دەبوو جارانی ڕەجی دوو کەین دەکاتە دە ڕەجی دوو ئەمپێر دە ڕەجی دوو sine ی ئەو کاتی دەبی چ بکەم ئۆمێگاشی لە بۆ ئامادەکەم ئۆمێگا دەکاتە دوو pi F دەکاتە دوو pi F ەکەشمان تەمەشاکە پەنجایە ئەوە پەنجا دوو جاران پەنجا دەکاتە سەد pi rad لەسەر چرکە ئەوەش گۆشە خێراکن بۆ ئامادە کرد سەد pi ئا تیەکەش نووسیوە کەواتە هاوکێشەی تەزوو لەو سوڕە زرنگانەوەیدا لە هەڵبژاردنەکاندا ئەو هاوکێشەی هەڵدەبژێرم بەڵام لە خۆی پرسیارەکە بەس ئەوەندەی دەویست ئەها بزان لەو پرسیارەی ئەوەمان هەبوو بەکارمێنا لە بۆ داواکاری پرسیارەکەی ها ئەوم بەکارنینا ئەوم بەکارنینا ئەو عەفوەن ئەوم بەکارنینا بەڵام ئەو R یەکسان بە Z لە بۆی سوڕەکە لە باری زرنگانەوەیە هەموو جاران قسەکت پێ درێم درێم بە هەموو زوڕنایەکی هەر نەپەڕی یانی چێ یعنی هەر کاتێک لە پرسیاری هەر شتەکی داهاتوو نەر ئیلان دەبێ شتە بەکاربێتن جاری وا شتەک لە پرسیارەکە داتە هیچ شت پێ نییە باشە بەڵام لێ کوانە ئەو بلەرە لەرم بەکارهینە ئەگە داواکاری پرسیارەکەی بۆ شێوازەی بە ئەو لەرەکە ئۆمێگام پێ هەژمار دەکرد. پرسیاری 42 چەند جارێک بەو شێوازی هاتەوە بزانین دەڵێ چێ دەڵێ سوورێکی زرنگانەوەی کارەبایی پێکهاتووە لە مگنە کۆیلێکی مگنەکار باگەگرێکی باگری گۆڕاو ئەگە باگری باگرەکە یەکەم جا باگریەکەمان چەند بووە 400 microfarad بووە دوایە باگریەکە بوویتە چەند لە باری دووەم جار کەمی کردیە بوویتە 100 microfarad ئایا لەرەلەری سوڕەکە دەبێتە چەند؟ ئایا کامە لەلەرم دەوێ مامۆستا؟ لەلەری یەکەم دویان لەلەری دوم دەوێ؟ لە بەشی یەکەمەوە ئەو قسە گوتم زۆر زیاتر پێشمان ئەو کۆتایی بەشی شەشەمەوە هەر کاتێک برێک چۆن دەگۆڕێت دەبێتە چەند لە کۆتاییدا چەندە بە کام کۆلکە دەگۆڕێت ئەوە مەبەستی دووەم جارەکەی دەوێت هان دەبێتە چەند دووەم جاری دەوێ چەند بووە لە سەرەتادا چەندە لە بنەڕەتدا چەندە واتە یەکەمەکەی دەوێ مادام دەرێ دەبێتە چەند واتە دووەمی دەوێت کەواتە F دوو دەبێتە چەندی F one ئایا ئەو کۆڵکەی زۆمزان دەبێتە چەند ئەوەندە ئا پەیوەندێکمان هەیە پەیوەندەکەمان چۆن بوو F ەک لەسەر F ەک یەکسانە لەگەڵ چیە پەیوەندەکە لەگەڵ C سیەک لەسەر سیەک بەڵام F لەگە C پێچوانە بوو بەڕەک ئەوجە بابە جان هەموو جاران ئاسانکاری لە بۆ خۆت بکە ئێستاکە ئەتوو ڕقەمەکی گەورە دابەشی بچووکەرێت خۆشتر نییە بەرێ وڵە خۆشترا کاکە ئەوە گەورەتر نییە لەوەی ئەتوو برێ C one لەسەر C two بەڵام F ەکە عەکسە F دوو لەسەر F one باشە دێمدا دەنێمەوە خۆ ئەوە یەک لەسەر دوو بی دەبێ ئەوە دوو لەسەر یەک بیتن چکو پەیوەندیان پێچەوانەیە بە ڕێک کەواتە ئێستاکە دادەنێمەوە F دوو لەسەر F one یەکسانە بە ڕەگی C one مان 400 microfarad ە C two شمان 100 microfarad ە خۆ تەمەشاکە ئەو microfarad لەگە microfarad دەڕۆ خۆ ئەگە بیشکەمە فاراجان توان ناقسش هەر دەڕواتن 400 دابش سەتی کەم دەکاتە چوار ڕەجی چوار وەرگن دەکاتە دوو F دوو لەسەر F one دەکاتە دوو ئێ ئەوە ژێرە یەکە دوولا دوو نێوەندە چی بکەم کەواتە یەک جاران F2 دەکاتە F2 دەکاتە دوو ئەوەندەی F1. کەواتە لێلەرەکە بە چ کۆلکەیەکی گۆڕا؟ بە کۆلکەی دوو ئەوەندە، یان لە قسە بە دەستەواژە پێ دەرێ دەبێتە دوو ئەوەندە. باشە خۆ ئەگەر لێلەری یەکەمیشی دابایە مەسەلەن بیگوتبایە لێلەری سوڕەکە لە سەرەتادا 50 هێرتز بووە لێکخانە پەنجام دادەناوە ئەو کاتی دەبووە دوو جاران 50 F ی دووەکە ئەو کاتی 100 هێرتزم هەڵدەبژارد. چەند جارێک بۆ شێوازی هاتۆ لە وزاری ڕەقەمەکی زۆر زۆر بەسیتی گۆڕیا. یانی بەسیترین نمونە جارێکیان لە وزاری ئەوەیان کردی تا 800 ئەوەی کردە 200 یعنی ئەوە ڕقەمەکی بەسی لە گۆڕی هەمان داواکاری. کۆتا پرسیار کە لە بۆت حەل دەکەم پرسیارێکی وزاریە، پرسیارەکەم زۆر زۆر پێ جوانە. دەرێ سوڕێکی تەزووی گۆڕاو دوا یەک بەستراو پێک دێ لە سەرچاوێکی ئەرکی گۆڕاو کۆیلێکی موگنەکار کە بەرگریەکەی ئۆمی دیاریکراوی هەیە، بایەگریەک بەربەستە بایەگریەکەی بەربەستە بایەگری XC مان هەیە 62.8 ئۆمە. لەلەری سوڕەکە F ەکەمان F ەکەمان 100 هێرتزە، ئەوە لەلەری سوڕەکە 100 هێرتزە. ئەگەر بزانیت omega L یەکسانە بە یەک لەسەر omega C، ئایا هاوکۆی خوندەکاری چەندە؟ هاوکۆی خوندەکاری دەوێ چەندە؟ چۆن بزانم داخۆ هاوکۆی خوندەکاریەکەی چەندە؟ ئەو سوڕە لە باری زرنگانەوە مامۆستا کو زانیم؟ هەند جاری وایە تعلیق لە برادەرە چی دەدەی ناوەکەی ناینی بەس سیفەتە چی دەرێ سیفەت دەرێ فرانە کەس ئاوهایە کابرای قسە درێ کاکە لۆ تعلیقی داوێ دەزانین داخۆ لە گەرویتی سیفەتە لەوی دا هەیە ئێستا زانین لەو پرسیارێ تعلیقە چی لە زرنگانەوەی دایە ئەها تعلیقەکە چییە ئەوە تعلیقە چی دایە ئەوە دەڵێ چێ omega L یەکسانە بە ئۆمێگ یەک لەسەر omega C. Omega L چییە؟ XL ە نیە؟ ئەوەش XC ە. ئەدی ئەوە سیفەتەکی زرنگانەوە نییە؟ ئەو XL یەکسانە بە یەک یەکسانە بە XC. کاتە بۆی بزان داخە سوڕەکەت لە باری زرنگانەوەدایە. سوڕەکە لە باری زرنگانەوەدایە. یان جاری وە لە وزاری هاتووە دەرێ گۆشەی جیاواز ڕێگە نێوان ڤۆڵتێ تەزوو سفرە. لە چ سوڕەکی گۆشەی جیاواز ڕۆگە سفرە لە سوڕی زرنگانەوەی کارەبایی و لەگە سوڕی بەرگری ئۆمی بخۆت. ئێستا پرسیارەکە حەل بوو. ئەها تەمەشاکە XL دەکاتە دوو پای FL. L م دێ F م دەوێتن عەفەن L م دەوێتن L ەکە یەکسانە بە چ XL لەسەر دوو پای F. باشە F ەکەمان هەیە XL یەکسانیشە بە XC چکو سوڕەکە لە باری زرنگانەوەدایە کەواتە دەرێم 62 62 point 8 دابەشی دوو جاران 3.14 جارانی سەتی دەکەم یەکسەر لە بۆمان دەرەچیتن ئەوە لە هاوکۆی خوندەکارەکە دەرەچی بە ئاسێبیکە و بە هێندری دەرەچیت. لەوانەی داهاتوودا ئیشاڵە باسی بابەتی ترانسفۆرمەرەکان دەکەین.